دامەزراندنی دەوڵەتی سەفەوی شێخ سەیفەددینی ئەردەبیلی لە ساڵی 1334 زاینی کۆچی دوایی کردووە. تەریقەتێکی سۆفیگەری لە هەرێمی ئازەربایجان دامەزراند بە ناوی خۆیەوە ناسراب و پێگوتراوە تەریقەتی سەفەوی. دواتر لە سەردەستی نەوەکانی ئەم تەریقەتە لە بزاڤێکی ئاینیەوە گۆڕا بۆ بزاڤێکی سیاسی سەربازی، سەرە ڕاوی دژایەتیکردنی لەلایەن هێزە سیاسیەکانی ناوچەکە بە تایبەتی دەوڵەتی ئاقۆیوونەوەی تورکمانی. شێخ ئیسماعیل کە دواتر بە شا ئیسماعیلی سەفەوی ناسرا توانی بزاڤەکە بە ئامانج بگەینێت کاتێک لە ساڵی 1501 زاینی لە شاری تەورێز مەڵبەندی ئازەربایجان دامەزراندین دەوڵەتێکی نوێ ڕاگەیاند بە ناوی دەوڵەتی سەفەوی. شا ئیسماعیل کە مەذهەبێکی تونڕەوی شیعی کردە مەذهەبی ڕەسمی دەوڵەتەکەی هەر بەوەندە نەوەستاو، بەڵکو هەوڵەکانی دەستی پێکرد بۆ فراوانکردنی سنووی دەسەڵاتی خۆی تا هەموو وڵات ئیرانی گرتەوە. سەرنجام شاڵاوە فراوانخوازیەکانی ئەم دەوڵەتە نوێیە کوردستان و عێراقیشی گرتەوە.